یەکێک لە قەڵەمە جوان و تایبەتەکانی نێو ئەدەبیاتی کوردی و ناوێکی درەوشاوە کە هەمیشە بێگومان بە نووسینەکانی ئەبیتە جێی باس و خواز و یەکێک لەو بابەتانی کە زۆر گرنگە لە نووسینەکانی ئەوە جەختکردنەوەیە لە قەڵەمی ژن و مافەکانی ژن لە نێو نووسینەکانیا. دیارە نووسەر واروا سەرنووسەری گۆڤاری تەوار خاتوو کنێر عەبدوڵڵا یەکێکە لەو قەڵەمانەی کە هەمیشە زۆر تایبەت ئەنووسێت و زۆریش داکۆکی لە مافەکانی ژنان ئەکات لە نووسینەکانیا. لە چەند ڕۆژی ڕابردووە لە سیمینارێکا و لە گفتوگۆیەکی کراوەیە گفتوگۆی کراوەی لەژێر ناونیشانی ئالنگەرەکانی بەردەم ژنی نووسەر بابەتێکی گرنگ بوو کە گفتوگۆی کراوە لەلایەن بەڕێزیان و هەروەها بینەران و ئەو کەسانەی کە لە نێو باڵێن کۆڕەکە و سیمینارەکە ئامادە بوون کراوە. گفتوگۆکەم لەسەر ئالنگەرەکانی بەردەم ژنی نووسەر لەگەڵ بەڕێز خاتوو کنەر عەبدوڵا کە ئێستا میوانە لە کورسات مەگەزین. خاتوو کنەر زۆر بەخێر بێی، سڵاو لێ بێ، ئەم کاتەت باش بێ. سپاس بۆ تەلەفزیۆنی کورسات، بۆ بەڕێزتان، بۆ ئەوانەی پشتی کامێرا، بۆ سازکردنی ئەم بەرنامەیە ڕێزم هەیە. با بڵێم هەمیشە خاتوو کنێر لەبەر ئەوەی ژنە بۆ ژن ئەنووسێت و هەمیشە داکۆکی لە مافەکانی ژن ئەکات، یاخود ئەمە بابەتێکە گرنگە بۆ کۆمەڵگای کوردی کە ژنان داکۆکی لە مافەکانی خۆیان و لە مافی ژنانی تریش بکەن لە ڕێی قەڵەمەوە. خۆی پرسیارێکی زۆر هەڵەگرێ، جەوهەریە پرسیارەکە زۆر هەڵەگرێ، بەڵام واقعێک لە واقعێکە ئەژین بەداخەوە جیاوازی جەندەری هەیە. بوونی ئەو جیاوازە جەندەری وای کردووە زۆر جار چالاکیەکان، ئیشکردن لە ڕێکخراوەی زەڕورەت بێت، نووسین لە بواری ژنان واقعێ بێ کە لە ڕێگەیەوە بتانی باس لەو هۆکارانە بکەی کە بۆتە هۆی جیاوازیە جەندەریەکان و کار بۆ ئەوە بکەی ئەگەر ژن بیت ئەگەر پیاوە بیت، کار بۆ ئەوە بکەی کە باوەڕت بە مەسەلەی مرۆڤ هەیە، چۆن بتانی لە ڕێگەی کەناڵە جۆربەجۆرەکانی ڕێکخراوەیی بێ، نووسین بێ، چالاکییەکانی بواری تر بێ، چۆن بتانی کار بۆ ئامانجێ بکەی کە لە ئەنجاما کۆمەڵگەیەک فەراهەم بێت کە ڕێزی مرۆڤ، سەیرکردن وەکو ڕەگەز، ژن بێ یا پیاو وەکو مرۆڤ، پاراستنی کەرامەتی مرۆڤەکان تیایا بەرجەستە بێ. بوونی ئەو جیاوازییە لە ڕاستیا وای کردووە کە ئێستا زۆر جار ڕێکخراوەکان ئیش لەسەر مەسەلەکانی ژنان ئەکەن. بوونی قەڵەمی ژن و باسکردن لەسەر مەسەلەی ژن بۆتە بابەتێک ڕۆژانە. بەهۆی ئەو جیاوازیانەوە ئەبینین ژن ئەکوژرێ، ژن توندوتیژی بەرامبەر ئەکرێ تەنها لەبەر ئەوەی ژنە. ئەبێ جا زۆر جاریش بەعکسەکەیەوە لەلایەن کەسانێکی ترەوە ئەگەر ڕەگەزی ژن بێت ئەگەر ڕەگەزی پیاو بێت کە زۆر جار ئەمە ئەکرێ بە جیاوازی چین و توێژەکان و سەرزەنشتمان ئەکرێن کە پێمان ئەوترێت ڕەگەزپەرستن یا عنصرین لە قەزیەکەی خۆتانە. بۆی لە ڕاستیە کارکردنی ژن لەناو ڕێکخراوەکانی ژنانە یا ئەگەر بە تاک بێ لە دەرەوەی ڕێکخراوەکان بە بڕوای من بۆ ئەوە نییە کە دەسەڵات لە پیاو وەرگرێتەوە، بۆ دژایەتی کردنی پیاو نییە، ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە، بەڵکو بۆ ئەوەیە کە من و تۆ ژن و پیاو هاوبەش پێکەوە لە ژیانێکا، لە ژینگەیەکا، لە کۆمەڵگەیەکا، لە وڵاتێکا بژین کە ڕێزی مرۆڤ سەروو ڕەگەزەکان بێت. ئەمەیە کە وا ئەکات کە ئیش بکرێت لەسەر مەسەلەی ژن. ئەم سیمینارانە یاخود ئەم گفتوگۆ کراوانە یاخود تەنانەت قەڵەمەکانی ژنیش کە ئەنووسن تا چەند گرنگە ئاگادارکردنەوە بێت، هۆشیارکردنەوە بێت لە پێش ژنانەوە بۆ پیاوان؟ بەڵێ خۆی مەسەلەی هۆشیارکردنەوە بەڕاستی ئەرکێک ئەرکی هەمەلایەنەیە بە پلەی یەکەم و ئایا هۆشیارکردنەوەی تاک گرنگە لە کۆمەڵگەیەکی ڕۆژهەڵاتی و لە کۆمەڵگەکانی تری دنیاە کە ئەوان بە پرۆسەیەکی قۆناغ بە قۆناغی لەوانەیە سروشتی ترا وەک لە ڕۆشتبن وەک لە کۆمەڵگەی ئێمە کە بە درێژایی مێژوو ژێردەستە، کۆیلە، داگیرکاری، شەڕ، ناخۆشی، جینۆساید، ئەنفال، کوشتن، ئەمانە بۆتە بە بەشێک لە مێژووی ڕابردووی کۆمەڵگەی کوردی کە تا ئێستا ئاسەوارەکانی بە شێوەیەکی گشتی ماوەتەوە. بۆیە بێگومان لەم کۆمەڵگایانەیە مەسەلەی هۆشیاری، مەسەلەی تاک کاری کارێکی زۆر زۆر گرنگە و بەڕاستی ئیشکردن لەسەر مەسەلەی ژن مەسەلەیەکی کۆمەڵگەییە، ئەوە نییە کە تەنها ژن و ڕێکخراوەکانی ژنان ئەرکیان بێ ژنان هۆشیار کەن. تاک گرنگە هۆشیار بێت، چونکە لە کۆمەڵ هەروە هەر بێنەر بەرچاوی خۆت ئەگەر لە خێزانێکا ژنەکە هۆشیار بێ و پیاوەکە لە ئاستێکی لاوازی هۆشیاریا بێ یا بە پێچەوانەوە، ئەمە گرفتێکی گەورەی ژیان دروست ئەکا کە لە ئەنجاما ناباڵانسیەک دروست ئەبێ. پرۆسەی هۆشیاری پرۆسەیەکی درێژخایەنە. کاری لەسەر ئەکرێ بە شێوازی جۆربەجۆری سمینار، وۆرکشۆپ، کتێب، نووسین، چالاکیە جۆربەجۆرەکان، بەڵام بە بڕوا بە پلەی یەکەم هۆشیارکردنەوەی تاک، دروستبوونی تاکێکی تەندروست کە لە مناڵیەوە بە پرۆسەیەکی سروشتی ڕۆشتبێت، خوێندن، خوێندنەوە، کتێب، خۆشەویستی بۆ بنەما مرۆییەکان، ڕێزگرتنی لە بنەما مرۆییەکان، پێناسەکردنی بۆ چەمکە جیاوازەکان کە ئێمە بەڕاستی ئەمانە لە قەیران ئەژین، ئەوە ئەرکی سیستمی پەروەردەی دەسەڵاتی حوکمڕانییە کە لە سەرەتای مناڵییەوە بەو پرۆسەیە بە شێوەیەکی سروشتی هەستێت بۆ ئەوەی توانا و توانا و کارامەیی مرۆڤەکان دروست لە سەرەتای دروستبوونیەوە شارەزابوون هەبێت و لە ئەنجاما ئەو شارەزای و توانا و مەهاراتانە ببێ بەوەی کە تۆ فێربوونی بنەماکان وات لێکا بەبێ بە نووسەر. بۆ هەموو بابەتێک بۆ هەموو بابەتێک ئێمە ئەڵێین با بگەڕێینەوە بۆ خوێندنگەکان و با بگەڕێینەوە بۆ مناڵ لەبەر ئەوەی تەندروست باشن بەڵام ئایا دایک و باوکی خوێندکارەکان ئایا خانەوادەی خوێندکارەکان ئەمانە بە چ پرۆسەیەک خاتوو کنەر لانی کەم 30%ش بێت 40%یش بێت بۆ نە گۆڕانکاریەک دروست بێ بۆ ئەم بابەتە. چۆن مەسەلەی ژن کە کاتێ باسێکن چۆن من ئەڵێم پاکێجێکە کەڵێم مەسلەیەکی کۆمەڵگەییە واتە سیستەمی پەروەردە، دەسەڵاتی حوکمڕانی، ڕاگەیاندنەکان، ڕێکخراوەکان، ناوەندە ڕۆشنبیرییەکان هەموویان پێکەوە، ژن و پیاو هەموویان پێکەوە ئەتوانن هەنگاو بە هەنگاو بە بەرنامەیەکی بۆ داڕێژراوی پێکەوەیی هەنگاو بنێن بۆ بەرجەستەبوونی مافەکان، بۆ پاراستنی کەرامەتی مرۆڤەکان، بۆ بونیادنانی هاوڵاتییەکی تەندروست کە لە سەرەتای دروستبوونیەوە ڕێچکە ڕاستەکە بگرێت. چۆن ئەمە پاکێجێکە مەسەلەی ژنان، ئەوەی کە جەنابیشت باسی ئەکەی بەڕاستی بە هەمان شێوەیە مەسەلەی هۆشیاری تاک بە هەمان شێوەی ئیسی لەسەر ئەکا. ئەگەر بچمەوە سەر خاڵەکەی جەنابت سەرەتا تەرکیزت خستە سەر ببورە خاڵە. باسم لە ئەو بڵێین گرنگیدانە بوو یانی بۆ نمونە لە هەم کۆمەڵگە و لەگەڵیشیا ئێمە ئەڵێن مناڵان ئەتوانین لە ڕێی خوێندنەکان هۆشیار بکەین بەڵام ئەی خانەوادەکان؟ بەڵێ خانەوادەکان پرسیارەکە چۆن ژن مەسەلەی ژن پاکێجێکە مەسەلەی پەروەردەیش چاکێجێکە دانەبڕاوە لە هەموو کایەکانی تر ئەوە سیستمی حوکمڕانییە کە تیایدا سیستمێکی پەروەردەیی بۆ داڕێژراو دروست ئەکا بونیاد ئەنێ پێناسەی ئەکا دواتر یەت لەگەڵ مناڵەکانا لە تەمەنی مناڵێتیەوە لە باخچەی ساوایانەوە لە داینگەکانەوە بەرجەستەی ئەکا تاکو کۆتایی کە ئەگەیتە قۆناغی زانکۆ لێرەیا هاوکات وەکو هەموو سیستمەکانی تری دنیا هاوکات لەگەڵ ئەم سیستمەیە تێهەڵکێشی خێزانەکان ئەبێت، دایک و باوک ئەبن بە بەشێک لە سیستمەکە، چۆن مناڵ بووە بە بەشێک لە سیستمەکە، هەمووی گرێدراوی یەکە بۆ ئەوەی پێکەوە بتوانن هاوئاهەنگ بن و لێکدانەبڕاو بن بۆ گەشتن بە ئامانجەکە. لە واقعی کۆمەڵگەی ئێمە گرفتمان هەیە لە سیستمی پەروەردەیە، ڕوئیامان ڕوون نییە لە بەرنامە و لە مەنهەجی پەروەردەیە، ئەڵێین خوێندن و پەروەردە. فێرکردن و پەروەردە، ئەمانە زۆرمان ماوە چ لە ڕووی مەنهەجەوە، چ لە ڕووی بەرنامەوە، چ لە ڕووی عەقڵی تاکی لەگەڵ ڕێزما بۆ سیستمی کارگێڕی و سیستمی پەروەردەیی تاکەکان کە مامۆستایە، کە بەڕێوەبەرە، کە سەرپەرشتیارە و هەروەها تا وەزارەتەکان بگرە، ئەمانە پێویستمان بەوەیە کە تێڕوانینێکی. هاوبەشمان هەبێ بۆ دروستبوونی بونیادی ئینسان، هەر کاتێ سیستمی پەروەردە لە هەر کۆمەڵگەیەکا توانیبێتی ئیش بۆ هاوڵاتییەک بکا بەبێ جیاوازی، بەبێ جیاوازی ڕەگەزی، ئەو کاتە توانیوێتی کە لە ناو واقعی کۆمەڵگەیا جیاوازە ڕەگەزیەکان زۆر کەمتر بێت. جیاوازە جەندەریەکان زۆر کەمتر بێت، کێشە و توندوتیژیە و جۆربەجۆرەکانی کە لە ڕۆژانە گوێبیستی ئەبین زۆر لە ئاستێکی کەمترا بێت. کەوایە با من پرسیاری ئەوە بکەم لە سیمنارێک و لە گفتوگۆیەکی کراوەیا بەڵێ دوێنێ ئەو قورساییانە چین کە یەنە بەردەمی با بڵێم کنار عەبدوڵڵا دواتر بڵێم کە یەنە بەردەم ژنێکی نووسەر چونکە لەوانەیە خاتوو کنار ئەم بابەتە هەم بۆ گۆرانیبێژانی ژن هەم بۆ ڕاگەیاندنکارانی ژن بۆ ئەو کەسانەی کە بۆ نموونە دەرئەکەون و ناوێکیان هەیە لەوانەیە گرفتەکان و بابەتەکان هەموویان لە یەک بازنەیە خۆیان ببینەوە و هەمان گرفت و هەمان کێشە بن بەڵام لە جیاوازیەکی کەم تا زۆری هەیە بەڵێ بواری ژن بۆ نووسین ئەگەر بەراوردی ژنی نووسەر بکەین یا نووسەری ژن بکەین بە شێوەیەک لە شێوەکان کە لە ساڵانی ڕابردووە لە ڕووی ڕێژەوە زیایی کردو بەڵێ زیایی کردو. بەڵام لە ڕووی کاریگەریەوە بە بڕوای من نە ژن و نە پیاو لە کۆمەڵگەیەکی ئێمە بە ڕێژەیەکی زۆر کەم کاریگەریەکانی لەناو واقعی کۆمەڵگەیا دروست کردووە، ژمارەیەکی زۆری نووسەر هەیە، ژمارەیەکی زۆری کتێب هەیە، بەڵام لە بەرامبەریا ژمارەیەکی کەمی خوێنەر هەیە. ئەمە واقعێکە بەهۆی قەیرانە جۆربەجۆرەکانی بواری سیاسی، کۆمەڵایەتی، ئابووری بووە بە هۆکارێک بۆ ئەوە. ڕێزنەگرتن لە وشەکان، لە کتێب، لە مانای کتێب کە جاران بە شێوەیەکی تر بوو، ئەمە بۆتە هۆکارێک. بەڵام لە کاتێکە کە باسی بواری نووسین ئەکەین، لەوانەیە ئەو ئاڵنگەرانەی کە بۆ ژن هەبێ، ئەگەر بۆ پیاو یەک هێندە بێ بۆ ژن دوو هێندەیە. بەهۆی ئەو هۆکارانەی کە دایمەن بێگومان باسی ئەکەین، ئەقڵیەت و ئەقڵیەتە پیاوسالارێک کە بوونی کلتورێکی پیاوسالاری جیاوازیە ڕەگەزیەکان هەر بە بەردەوامی بوونی هەیە، ئەمە کاریگەری بۆ سەر ژن هەیە. چونکە بواری بواری نووسین بوارێکە ژینگەیەکی پێویستە کە کات ڕۆڵە بینێ تیایە، یەکێکە لە مقەوماتەکان، یەکێکە لە هۆکارەکان ئەبێ کاتت هەبێ. ژن بە هۆی ئەوەی کە کاتەکانی زۆر دابەش بووە بەسەر بەسەر ئەرکە کۆمەڵایەتیەکانە، بەسەر ئەرکەکانی خێزانە، بەسەر ئیشی دەرەوە، بەسەر ئیشی ناوەوەیە، بەسەر دایکایەتیە، بەسەر هاوسەرێتیە، ئەمانە وای کردووە کەمترین کاتی هەبێ، لە کاتێکا بواری نووسین پێویستی بە زۆرترین کاتە، پێویستی بە ژینگەیەکە کە بە شێوەیەک فەراهەم ببێ کە بتوانێ بتوانێ لە ناو ئەو ژینگەیەیا کاتی هەبێ بۆ بۆ بەدواداچوون، چونکە بتەوێ نەتەوێ نووسین پێویستی چەند بە نووسین هەیە، چەند بە کتێب چاپکردن هەیە کە بتەوێ بە خوێندنەوە. ئەگەیتە ئەوەی کە بتوانی ئەو مەعریفە. کەواتە لێرە پێویستمان بە مەعریفەیەک زیاتر. بۆ گەشتن بە مەعریفە و فێربوون پێویستت بە کات هەیە. بەهۆی دابەشبوونی ژنەوە لە بواری کۆمەڵایەتیا بەسەر ئەکرد جۆربەجۆرەکانە کە تا ئێستا ئەبێت لە دەرەوە کەسێکی سەرکەوتوو بێ و لە ناویش لە ناو ماڵیشا بە هەمان شێوە و ئەرکە جۆربەجۆرە کۆمەڵایەتییەکان ئێشتا نەبووەتە پیشەی سەرەکی هاوبەشکردن لەگەڵ پیاوە ئەمە قورسایەکی زۆری بۆ بۆ ژن دروست کردووە بۆیە پێویستمان بەو لایەنە لە ڕووی لە ڕووی سیستمی ڕۆشنبیریەوە. لە واقعی کۆمەڵگەی ئێمە سیستمە ڕۆشنبیرەکە بە شێوەیەکە ئەگەر هەر داتاکان بخەینە بەرچاوی خۆمان کە لە ماوەی ڕابردووە کۆبوونەوەیەک هەبووە لای کاک مەسرور یەکێک لە یەکێک لە ڕەخنەکان لە بوونی ئەو دانیشتنە یەک ژنی تیا بوو ئەویش وابزانم هەر نوێنەری کوردسات بوو باشە خاتوو هێشوو بوو. ئەمە مەسەلەکە ئەوە دەرئەخا کە لە هەڕەمی لوتکەی بڕیاردانی ڕاگەیاندنەکانە غیابی ژن هەیە. ڕێژەی ژن لە تەلەفزیۆنەکانە لە سایتە ئەلکترۆنەکانە وەکو بەرپرسی یەکەم کە عەقڵی بەڕێوەبردن و پلانە لەگەڵ ئەو ئەنجومەنەی کە لەو ناوەندانەیا هەیەتی ڕێژەکە سفرە بە بەراورد لەگەڵ ڕێژەی کە کاتێ ڕێژەکە سفر ئەبێ غیابی عەقڵێک فەرامۆش ئەکرێ هزری ژنێک ڕەگەزێک فەرامۆش ئەکرێ کەواتە لێرە ئیتر ئەو کارداوان و کاردانەوە و ئاسەوارەکانی بێگومان بە شێوەیەکە بێ ئەمە لە ڕووی سیستمی ڕۆشنبیریەوە کە ئێمە سیستمێکی ڕۆشنبیریمان هەیە بە ئەویش ئەوی ئەویش گرفت و قەیرانی زۆری هەیە ناوەندە ڕۆشنبیرەکانمان. یەکێتی نووسەران و هاوشێوەکانی لۆژێر ئەو ناونیشانانە ئەمانە ئەمانە گرنگە بە شێوەیەک بوونی ژن، کاراکتەری ژن، عەقڵی ژن لەم قۆناغەیە کە جیاوازی ڕەگەزی هەیە فەرامۆش نەکرێت. چونکە بە شێوەیەکە لە ئێستایا ژن وەکو قەڵەم لە کاتێکا چاپ ئەکرێ ئەولەویەت نادرێ بەو کتێبانەی کە ژن هەیەتی و لە کاتێکا پاداشت و پاداشتکردن لە ڕووی نووسینەوە هەمیشە زۆر جار جیاوازی لەگەڵا ئەکرێ بۆیە لە ئەنجامە لە ئەنجامە زۆر بوار هەیە تا ئێستا لە بەهۆی ئەو عەقڵیەتەوە قەدەغە کراوە بۆ ژن وەکو بواری کاتێکە نووسی لەسەر بواری ڕۆمانسیەت بواری سێکس ئەبینی ئەوە ئەڵێ قەدەغە کراوە لە ڕووی کۆمەڵایەتیەکەوە کاریگەری هەیە بۆیە زۆر جار لە ئاسەوارەکانە تۆمەتبار ئەکرێ تۆمەتبار ئەکرێ بەوەی ئەو ناوەندە و نووسینە ئەگەر نووسینێکی باش بێ ئەگەر کتێبێکی باش بێ تاوانبار ئەکرێ بەوەی کە ئەشێ هی خۆی نەبێ زۆر جاریش بە سوعبەتەوە پیاوان لە ناو خێزانەکانەوە باسەکەن ئەڵێ من ئەتوانم بۆ نمونە بڵێم وەڵاهی ئەو نووسینە نووسینی منە یا ئەو کتێبە من نووسیومە بۆی سوعبەتێکە بەڵام سوعبەت ڕاستیە لە لایشەکەوە. بێگومان گفتوگۆکان لەگەڵ تۆ زیاتر قسەی پشگیریەکان بۆ ژن زیاتر بێگومان هەڵەگرێ خاتوو کنێر زۆر زۆر خۆشحاڵ بووم بۆ هیوایم کە ئەم جۆرە سیمینار و ئەم جۆرە کۆڕانە و ئەم گفتوگۆ کراوانە بەردەوامی هەبێت لەلایەن بەڕێز و لایەن چەندین نووسەری ژنی ترەوە کە بتوانن لانی کەم بەشێک لەو سەختی و قورسایانەی کە یەتە سەر ڕێی ژنی نووسەران و ئەوانەی کە دەرئەکەون گفتوگۆی لەسەر بکرێت و بتوانرێت چارەسەریشیش لەوێ لانی کەم بۆ بدۆزرێتەوە. بەس زۆر بە کورتی پرسیارێکم هەبوو ئەویش نووسینێکت ئێستا ئامادەیە بزانم گەیشتووە بە کوێ؟ و کەی بەنیازی بڵاوی بکەیتەوە؟ وەڵا ئەوە ئەو لایەنەی کە وەعدی پیاوە پێم وایە دەزگای ڕاچڵەکی لێ لێرەوە من لێیان ئەپرسم ئەوە پرسیار ئەکرێ گەشتۆ بەچی باشە. وەڵام زۆری ڕۆشتۆ کەمی ماوە لە باشە. داهاتوویەکی نزیکە هەر کتێبەکە بە ناوی لە دیدی کنێرەوە بێگومان نوێترین بەرهەمی تۆ بێگومان لە ئەچێتە ئایندەیەکی ناو نزیکە چاپ بڵاو چاپ ئەکرێ و ئەکرێتەوە. بەم زووانە بڵاو ئەکرێتەوە سوپاس بۆ بەڕێزتان. سوپاس بۆ بەڕێز کنار عەبدوڵا نووسەر و سەرنووسەری گۆڤاری سوپاس بۆ تەوار ئێوەش. کە لەم بەشەی پرۆگرام لەگەڵمان سوپاس بوو. بۆ ئێوە سوپاس بەڕێز بۆ تۆ کاتێکی خاتوو کنار خۆش. بەخێربێی.